Бірден әмі 5 км программ, программ кішмақ қотайын беға. Зор спасаны кей, кәуа та әсі туан үтаны лагал мана бенлауа. Қасиде рей, қасиде ка, ка, лекеге ішіні зор ұла, зор құрса, чинка нәрі көңіл ешті зәні сетя тока, дәбелі беш алтын асыл көкірді бе. Хәлі бір ұғы кәріша кәтәр әстә, چون جالی کولی نویل سرکرا و ولی روزا موسای تکان ابو اکرا و تو ولی ولاتی ولندش لنو فیستیوالی ادبی کلان بعد زوز ولی پدرا ولی استاد کاری لسرکان ک ولی گرم بوس زمان انگلیسی من از داخل بشی سیمی کورکم ابم که تو آبشی کورکیم ام بشی کورکم پیشکش کم به مرگی دایکم پیشکش کم به همو کسانی که آزاری دایک مردنیان چشتو و واروها پیشکش به همه او کسانی که و دایک خواهنی هم ببینی و یا خود هر جورشته و پیشکش با گوره پیروز اکی دایکم ام قصیده همو پیشم ایک بشه که ارسم تا استا چندین بشی در روشنامه کسانی و مواقراتو دواجار ابی با کتبه بنامشانی هر گلهی بیلای تو دایکن بای توامی قصیده کش بنامشانی هر گلهی بیلای تو دایکن هر گلهی بیلای تو دایکن بشیه تو بلای چی؟ تو بلای عزیز من بگره موسرتای خوشویست یکم خوشویست نیم رو او دمی کسکن با یکم جا بون با عزیزی یکتری آیا نیشون ناسان ازانه نو پی بوا؟ تو بله گیان من اگر ریم و سرطای پیتاندنی یکم یکا کتر استاش کس نزانه بدو یعن بچوار پیو بو گیانی تیکو تو بله باوا نکی من اگر ریم و سرطای دروز بونی یکم کور پلر کتر استاش کس نزانه ای دایکی لگرائی تیو تو بله پشتیوانه کم من اگره با سرطای درزبونی یکمین تو که تا ایستاش کف به یکمین پشتی مروف عشنا نبوا تو بله نوری چاوکم من اگره با سرطای جلیوی یکم از دیر آیا کوانتم ازانه و از دیره یکمین بو تو بله روح کیمن تو پیم بله روح کیمن من اگر یه موسره تا روح دیتونی یکم جسته ای دایی گیا تو ازانی او دو روشه که روح لجسته تو دانیا من چند روحی که بگیارم چند زندوی که بشیارم تو دو روشه لگر دای تو من دو روشه لگر دام تو دو روشه گرمایی لنشتانم او من دو روشا لدوخی که ما تو سردام تو بله چی؟ تو را زندو براو من امرم بابن تو نمایشی ام دو روشا آلو ورکی تو بگری بابن آل قرچیم تو بگری بابن لشم عرم بسر سفر دا بکمو تو بگری بابن ارگیس مجدارم یم نگره تو بگری بابن لخونا هرچی نابوسی دنیای ببینم تو بگری بابن من لرومه تناند بشگریم تو بگری ایدی بابن لشن مبم بقدره فرمزد تو زندو براو دای گیان بامن بمرم تو بگری باو قرعانا گیرانی ام پر سیر لخو جوانا اما تمل من نایو امشی نبوشنی وک خون خاندانا بامن که بمو تو بگری امشی که ازار دمو بگری که زور تو را بو هر بگری که دلیشن تون بو بگری شینگر خوابو بو کش خوابا لیشم مگر ری خواب بمرن زندون کرو بشم کشو ازانی چی؟ هلا سوزی خوبی بشم کم نعلکان او گرو تی اگر وب من علاقی جاران سزان ده سری دنیا ملی بین رو یک جیانم یب که با بوری خود سزایی دیوان نتوندن پیوان کم بعد اون مطالعه دان اکویه
بده تا هتا او روشي امرم او اندك فتويلات بم سرابا بم بروبوت بو خواتايا من امشيانا و توشو مردنو لينايا من ام قريانا و توشو قبونو لينايا من ام ببيو الاخوضانا و توشو او راكشانو لينايا اي خدايا كمن جليتي يا خدرا يا خكرا ومنا بركة توبة مني ووت أم يا خدا درا ومنا شنينا جا خطو جو كفنا قباطي برو لنايا توبة مني ووت أو كي وانا برزنو برجاي خونا بينو ملو اشكينا اي بو مردن ملي خوتي شكاندو ارسادو جاوي هلنايا توبة مني ووت قشو بويا خمكا بطل سبينا كبيت سرطو من اللي جمود اي تو بو خانا ناقلي تو بو سرو خطوش بيربونو لينا يا تو بمن اوت سفر ما كبات يا لو قيامتنا كبير اي خو بو جوي خوت من اللي رمو يتوالي لتو انا يا بيت اوتم او بو نام بي بولا اي خو او كي ام بي بولا اي خو اي خو دايا من يساك خليك هارب بولاي تو توش من نابل توش ناتواني هارق ليبة لاي أو خواي أم قصيدية دو روش بولا برساكي دايك ما نوسي أوي كخير مو تاريشيا لن يوفق يعنيكي للخواردوين لدو توي سكوش اكسفي دايك دايك تامیشیان لطال ریشال این بلانی که هم واسراوی چاروکه اکی سرشان لسوزه که یه منو کپی دایی دایی تامیشیان لطیشکی کولکی کیفی که دستی لنیو هردو گیفانی صحبکی راستو چپی دایی دایی تامیشیان لحوری لارکی نیو چوانی لپره بوی سردوینی کراسکی لیو تاریکانی نیو لپی دایگ دایم تامیشیان لکواکی لعباکی لقونرو لمأواکی لنعلکانی بردار پی دایگ دایم تامیشیان لسیش تو آگردانکی دستاوکی نو مالا پرشوزاوکی مالی پر لگلتو گپی دایگ دایم ایدی قوان نخواه تالیه که تیایه لمردنکه تو آتیو رشیه که تیایه وک بختی من ایدی دست بلقی هیچ داریه که و ناگرم چما بیتوه و گوچانکه دستی تو زبریه کشی تیایه وک جیانی سختی من ایدی دست به هیچ رو رویه که و ناگرم ببخاتوه بیری منالی و داره دارو چمکی کواو داروی نشور رکتاو پال دروا عزیزکم پال دروا ام جاریان با دیوار و نام ام جاریان با دار و نام بکیلی گور رکتاو علی هنگوینی لدارا درو علی هنگوینی لدارا درو سکا او اندشانی لپیسی و ساری لاتنیو جوانی آله منی با دم را شما و گرتوه آوان دی را تکندوم لبری یک حالی وشاندوم دا خورپا آله بخان و کلاوکان این اجتیمان تیگه ایشتوه هرچی قوری خستی خویه دی گرتوه تو با سری من دارمان هاتو برچه اگی لبلم کرده و بردی ایتر نی برسی مروف چون لد بگری اتوانه بشی مردم حتا گورتر ابم زیادر بدوایا اگریم چون که لهر تمنی کاجی یشکی هشتا هر سوا دایک یان دنیا بمردن پیر بو بروش سیری کهی سریس ای بون بشو سیری کهی ناخی پرل خلوز بهاری سیری کهی دلی کس با کس قسوتی بزستان سیری کهی از ریجین یو لرلره یوی لرهیتی از ریجین یو لیو لرهیتی همو پایزه قشت بسر خوی و نایی غیرون ها
هەموو بەهارێکیش هەرچی ئازارە لێ ئەوێ دایەکیە لەبیرم نایە لە کێرەوە عاشقم تەنیا ئەو ساتانە نەبێ کە تۆ بەسەر زەویدا تێپەم دایەکیە ئەوەتای بوون هەیە بە دوای ئارامیدا ئەگەڕێم تەنیا ئەو ماوەیە تێگەشیە کە بە هەنانی تۆدا تێپەم دایەکیە لە ساتی لەدایک بوونمەوە تا لەسە من ئەگریم تەنیا ئەو کاتە دڵتەنیم بینی کە بە تاسەی مەرگی تۆدا تێپەڕی دایەکیە چاوم کردوەتەوە سەرنجی هەموو شتێکم داوە ئاوەزم بێ شتێ جوانیان تیادا نەبووە تەنیا ئەو تەماشایانەم نەبێ بە نیگارکاری تۆدا تێپەڕی دایەکیە لەوە تای ئەزەل هەیە بە چەوسانەوە داڕۆم کەچی لەو ساتەوە نایەکسانی هاوڕێمە کە لە جەستە و لەشی کچێکدا بە ژنێتی تۆدا تێپەڕیم دایەکیە تۆ پێم بڵێ ئەگەر ئازار زیاتر بوو لە قەبارەی ناخ بیدەمەکێ ئەگەر فرمێسک زۆرتر بوو لە ڕووبەری چاو بیخەمە کوێ گەر هەناسە خێراتر بوو لە ڕۆشتنت چۆن ڕایگرم ئەگەر خەفەت قورستر بوو لە هێرزیشا چۆن دایگرم ئەگەر خۆشی ڕەشتر بوو لە بینانی شەو چۆن بیبینم ئەگەر خەون تالای تۆ هەڵی نەگرتم چۆن تێیپەڕێنم گەر ئیرادە لە بەرگی ئاو چۆن بیدڕم ئەگەر مردن تۆ بفرێشێتەوە بە ژیان چۆن بیکڕم ئەگەر بەخت تونتر لە فەقیانەکەی تۆ گرێدرابوو بیدەمە کێ بیکاتەوە گەر بێدایکی کردمی بە مناڵێکی گرینەوە چی بکەم تا خوا بیباتەوە چۆرە سەر لەشی شوێنێکی ئەشکێنی ئەی گەون کەمێک لەسەری دوورکەوە قژی ئەبێ بەژێرتەوە ئەی کێن بەڕێکی ڕاوەسم با برزە هەوا دروست نەبێ شانی کۆڵنج ئەکا ئەی سانگ کەمێک خۆت دواخە هاوینەکە بەتانی بیر بردبوونەوە کاتێ بردیان بۆ ناشتن ئەی زستان مەبارێ با کام باشتر بیکوتێتەوە گۆڕەکەی هێشتا فشەوە پڕیکەی لە خۆت ڕوفاتی ئەخنکێ ئەی باران کە تۆ ئەقیژێنی من هێشتا لێت ئەترسم لە ژوورەوە بۆی ئەگەڕێم ڕاکەم بۆ لای ئەی هەور کە خۆت ڕووت ئەکەیتەوە یەکسەر بۆ کەواکەی ئەگەڕێم تا بزانم لە بەریایە ئەی پاییز کە هاتی بێگوڵ وەرە گوڵانگی گوڵوانەکەی ئەو هەموو لێرن ئەی بەهار زستان سارد و ئەو سارد و تۆش هەر سارد ئەی مردن ڕقم لێتە هاتی و سوتاندمت خۆم ناناسم ئەی هاری کە شەو و تاریکی و زوقم پێکەوە دێن ئەڵێم دایکم هێشتا لە دەرەوەیە و سەرمای ئەبێ هەر لە بیریشم نییە مردووە ئەی هاوار دەستم دەگرێ و دەمباتەوە نێو خۆی تا دێمەوە دەرێ پێم لە سەت ئازاری هەڵدەکەوێ یادەوەری نەی پڕە لە چیرۆکە ترسناکەکانی دایکم دەرەوەشی فەقری نیشەقی باوکم یادەوەری بەتەمایە هەناسە سوتاوەکانی ئەبین و لاشەیەکی سەد ساڵ ساردەوە بوو خۆی و ویزگە جەماوەکانی بنشێنێتەوە یادەوەری نەخۆی گیانی جیاماوە نە کۆڵانەکانی دەرەچن سەد عومرە نیکایەک بوسەری پێدا نەکردووە یادەوەری
ئەبێژنانەیە، کوورکە دەهری ئەبێ پیاوانەیە، کچ بێدایک دەستەوسانە، کوور بێدایک سەرگردانە. تۆ ئەزانی گەر تۆ بانگم کەی کچم گەورە ئەبن، ئەگەر تۆ بانگم کەی کچم گەورە ئەبن، ئەگەر تۆ دەست دەیتە دەستم بەورە ئەبن، ئەگەر تۆ بانگم کەی کوڕم من ئەبێ هەوڵدەم دارابم، ئەگەر تۆ پێم بڵێ کچم من ئەبێ سەنگی سارابم، منت ئەخستە شوێنی کوڕ ئەبوو بۆت ببمە سەردارێ، منت ئەکردەوە بە کچ ئەبوو ببمە شارەدارێ. تۆ ئەتزانی چۆن کوڕانە دەهری بکەیت و کچانە دەخەمم هەڵکێشی، چۆن پیاوانە چۆن بم ئاژی ژنانەش نازم بکێشی. ئەشزانی گەر تۆ یەک تەماشاشم کەی بەر پێم ئەبێ بە چراخان، گەر تۆ یەک نزاشم بۆ کەی بۆم ئەبێ بە فەزڵ و عیرفان، کە تۆ خۆت دەڕازاندەوە من وەک زن دەردەکەوتم، کە تۆ کەوشت هەوڵ دەکێشا هەنگاو هەنگاو سەر دەکەوتم، کە تۆ جلت لەبەر دەکرد گەرمایی دەگەشت بەلەشم، کە تۆ کڵاوت لەسەر ئەکرد کە زیەم ئەبوو بە ئاوریشم، کە تۆ هەموو شتێکت ئەزانی و من نەم ئەزانی. بۆ نمونە من نەم ئەزانی دایک و کچ ئەبنە یەک کۆتەڵ، ژیان وەک یەک دەیان هاڕێ و چارەنووسیان هەر یەک لوخسە و هەمان مەتەڵ، پیاو هەمان دەردیان دەداتێ و ژنبوونیشیان هەمان زاری و هەمان مەشخەڵ. تۆ ئەزانی دایک بۆ کچ وەک بەرجووە، وەک سولالە پێی دەبەخشێ چی ئەزموون و بەسەرهاتی ڕابردووە، هەموو ڕۆژێک سەروەری تیاتۆمارەکرێ و بۆ ئەو نمونەی باڵایە و وەک ناسنامە و وەک بەڵگەنامەی مێژووە. ئەشزانی ئەگەر سایەی دایک نەما کچ وەک سەرباخی کەوتووە، ئەگەر سەدای دایک نەما بە زیندوویی هەڵدەژاکێ و ڕەنگی مردوو لێ نیشتووە، هەر دلێ بێلای تۆ دایکە. تۆ هەموو شتێک دەزانی و من نەم ئەزانی، بەڵام ئەوەی من ئەیزانبووم تۆ هەتا مردی نەوزانی، دایک هەر کاتێ بمرێ هێشتا هەر زووە. سپاس بۆ مولایەک کۆڕەکەت بەکارهێنا.